چه ناوێکی لێ دەنێیت بایکۆتە گربوونەوەی نازام هەر شتێکە بەڵام لە جارانی پێشوو ئێمە وەرەقەیەکمان هەنووسێ کۆمەڵێک داواکاریمانە بوو دەماندا بە ئەو جیهەتانەی کە بەرپرسن بۆ ئەوەی جوابمان بدەن بەڵام ئەو جارەیان هەفتەیەک دەوام ناکەین ئەوان با جوابمان بدەنەوە ئەگەر هەر جواب نەبوو ئیتر ئەوە بەردەوام دەبێت ئێمە داوای شتێکی زۆر بەسیت دەکەین داوای مافی شارستانی خۆمان دەکەین داوای ژیان دەکەین لە بۆ ماڵ و منداڵەکانمان داوای ئەوە دەکەین مستەوای تعلیم لە زانکۆکان دانەبەزێ بۆ ئەوەی بتوانین باشترین نەوە پێبگەینین داوای شتێکی سیاسی ناکەین بە ئەلەوە زیاتر هیچ شتێکی تر نیە بزانم ئەوەش ئێمە ئەگەر وەکو باوڵن چینێکی نخبە لەو مشتەمەعا نەتوانین داوای مافی خۆمان بکەین خەڵکێکی تر چۆن دەتوانین داوای مافی خۆمان چۆن دەتوانین وڵات دروست بکەین و دەوڵەت دروست بکەین بەبێ چینی نخبە کە مامۆستای زانکۆ بێبەری نییە لەو بەڕاستی داوای مامۆستایان بە تایبەتی مامۆستایانی زانکۆ کە ئێمە یەکێکین لەوان لە ئۆپەری خراپیدایە پێویست ناکەم باس مامۆستایەکانی بکەم من باسی خۆم دەکەم ئێستا من لە ئەمریکا گەڕامەوە دوو منداڵم هەیە هەردوو چەند جنسیانی ئەمریکیە بەڕاستی نەمتوانین لەبێ ئەوەی لەبەر ئەوەی ئەو ئیمکانەتی ئێستا کە هەمانە بەو نیوە چارێگە مەعاشەی کە دەماندرێتێ ئیمکانەتی ئەوم نییە کە لە مەکتەبێکی وای دامنێم کە ئینگلیزی بخوێنن ناچارم هەردوو چام دەرهێناوە ئێستا لە مەکتەبی حکومی پەیڕەوکردنی ئەم سیستمی بڕینی موچەیە کارێکی نایاساییە کارێکە دژی یاسایە دەبێ ئەمە چارەسەر بکرێت حکوومەتی هەرێم دەبێ ئەوانەی کە ئەم پرۆژەیان داوە بە حکوومەتی هەرێم بەڕاستی دەبێ دادگایی بکرێن دەبێت سزا بدرێن تۆ لەسەر چ بنەمایەک قوتی منە بڕیت لەسەر چی یاسایەک پشتی بە چی یاسایەک برسوو من پرسیار لە تۆکەم کاکە خەڵک لە سجنە داوای باشترکردنی نێو خواردنی خۆیە کاکاکی من ئێمە خۆ کفرنی هاتوینەتە ئێرە